کۆمەڵێک کەس ماون هێشتا کە دایمە بە تەنگی بەرامبەرەکەیانون دایمە لە خەمی بەرامبەرەکەیان یەکسەر دەسەکەن بە ژیرفانی ئەڵێ پارەی ئەو کەسە عایدی منی. وەستا گیان سڵاوت لێ بێ. وعلیک السلام. ئەو کەسانەی کە سەردانتان ئەکەن تۆ برژاوە هەیە لێرە بۆنی برژاویش زۆر ئەڕوا چی ئەکەن ئەو خێرخوازانەی کە یەنە ئێرە و ئەیانەوێت کەسانی کەمدەرامەت لە برژاوەی تۆ بخۆن؟ وەڵای عادەتەن کە کەبابخانەو هەیە زۆر شتە بینی کە دڵت خۆشەکا یان چێشتخانەو هەیە کە زۆر شتە بینی دڵت خۆشەکا لەناو چێشتخانەیەکا ئەویش ئەوەیە ئەو کەسانەی کە یەنە ئێرە خۆیان شتێکی خۆشەخۆن حەزەکەن کەسێکی تریش کەسێکی هەژاریش سوودمەند بێ یان ئەو شتە خۆشەی ئەوان بخواتەوە بۆیە دایمە زۆربەی کەس کە یەتە لامان کە بەخشندەیە بەخشندەیەکی زۆر زۆرە کە کەسێکە بینێ لەسەر ئەو جادا ژینکە پارێزێکە بینێ یان کەسێکی فەقیرە بینێ لەویا دانیشتوە جل و بەرگەکەی دەسێ جلی کرێکاری لەبەرایە یان دەسێ جلی ئەو تۆزاوی لەبەرایە یەکسەر هەڵەسێ خۆی بەبێ پێوتن زۆر زۆر دڵێ خۆشەکا کە هەستەکی لەناو ئەم کۆمەڵگە جەنجاڵا کە لەناو ئەم هەموو خراپیا کە هەیە کۆمەڵێک کەس ماون هێشتا کە دایمە بە تەنگی بەرامبەرەکەیانون دایمە لە خەمی بەرامبەرەکەیان یەکسەر دەسەکەن بە ژیرفانی ئەڵێ پارەی ئەو کەسە عایدی من یان فڵانە کەس ئەگەر ئەوەنە پارەم داناوە ئەگەر هەر کەسێک هاو زانی و موستەحەقە خواردنی بدەرێ خۆم هەر حەزەکەم بیکەم بە خێر ئەمانە زۆر زۆرە بینین ڕۆژانە لە کاتی ڕەمەزانا زۆربەی کەسەکانیان کۆمەڵێک کەباب ئەکڕن و یەکسەر ئەیکەن بە خێر بۆ عایلەیەکی هەژاری ئەنێرن ئەمەم زۆر زۆر پێ خۆشە یانی بەڕاستی هێز تەداتێ ڕۆژانە نمونەیەکی جوانی ئاوا ئەبینی مانوێتی ئیشەکەو لە بیرە باتەوە. ئەمە ڕۆژانە ئەم حاڵەتانە ڕوویە لە لای تۆ؟ زۆر زۆربەی کات بەڵێ زۆربەی زۆری کاتەکان ئەم حاڵەتانە ڕووەدا کە کەسێک یەتە ئێرە حەزەکا یارمەتی کەسانی تر بدا حەزەکا ئەو شتانەی کە خۆی خواردوێتی و کەبابەی خۆی خواردوێتی کەسی تریش کەسی هەژاریش تامی لێ بکا. زۆرترین بڕی پارە کە وەزم مشتریش چاوەڕی کەبابەکەی بۆی دابنێ بەدەم قسەکردنەوە زۆرترین بڕی پارە کە دانرابێ بۆ ئەوەی کە بکرێ بە کەباب چەنێ بووە؟ 35 هەزار بوو کەسێک هات ئێرە خۆی خواردنی برد 35 هەزاریشی دانا بەڵام جارێکی کەشیان ئافرەتێک هات بایی 100 هەزار کەبابی برد و کردی بەخێر. یانی بەو شێوازە. ئاه ئەرە وەڵا بۆ عایلەیە. کەبابەکەی بۆ دابنێ تا چەنێ خەڵک خێر ئەکا تا چەنێ دەست و دڵەکە باشە ئێستا. وەڵایی الحمدللە یەعنی کۆمەڵگەی کوردی هەر بە کۆمەڵگەیەکی خێرخواز ناسراوە بڕوا بکە زۆر جار خەڵک ئەبینم خۆی پارەیەکی وای پێ نیە ئەزانم معاش خۆرە ئەزانم مۆزەفە بەڵام کەسێکی هەژار ئەبینێ خۆی یارمەتی ئەدا لەوە چێ لە کاتێکا بەخوا خۆشی موحتاج بێ بەڵام پارەی گیرفانی کەمێکیشی پێیە یارمەتی کەسانی تر ئەدا یەعنی بەتایبەتی ئەهلی سلێمانی یەعنی گوێ نادەنەوەی چەندێکیان پێیە هەر شتێکیان لەبەردەسا بێ هەم لێشی ئەخۆن هەم خێریشی پێ ئەکەن زۆر زۆر تۆ باشە. لەسەر چ پێوەرێک ئەو خواردنانەی بەو کەسانە؟ وەڵای زۆربەی ئەو کەسانە کە یەتە لای من زۆربەیان ئەزانم بۆ نمونە هەژارن یان خەریکی پیشەیەکن پیشەکەیان وانیە بۆیە لەسەر ئەو ئەساسە خواردنیان ئەدەینێ یانی ئەیان ناسین ڕۆژانە دووبارە ئەبنەوە لامان بە کەسەکان. سەفەری ئەیان نەیتێ؟ نا لێرە دانیشن ئەیخۆن یان سەفەریشیان بێ بۆیانە پێ ئەو کەسەی کە ئەیەوێت بیکا بە خێر سەفەریەو بۆیە پێچینەوە. ئەرەوەڵا چاوی نیە خوا بەخێر.